لێشینەوە دەستپێشی ساڵی خوێندنی نوێ بێ بە پێی یاسا و ڕێنماییەکان ساڵی ساڵی 2021 لە کۆتایی مانگی نۆ هەتاکو چواریدا ماوەیە کە بێ بۆ دەستپێکردنی ساڵی خوێندن وەکو پرۆسەی خوێندن ئەو ماوەی لە نێوانیشی نۆ تا سەرەتای مانگیدا دارێت بە ئامادەکاری بۆ پرۆسەی خوێندن خوێندن بە شێوازێک کە بێ شێوازێکی پێڵم بلێندد لێرنینگ واتە تێکەڵ لە تێکەڵبوونی خوێندنی ئەلکترۆنی و خوێندنی ناو کەمپەسی زانکۆ ئەوەی لە ناو کەمپەسی زانکۆ ئەبێت تاقیکردنەوەکانی ناوەڕاستی ساڵ و تاقیکردنەوەی کۆتایی ساڵ و وانە پراکتیکیەکە زۆر گرنگەکان یان پێویستەکان لەگەڵ وانەی عەمەلی واتە وانەی تیۆری وانەی پراکتیکی زۆر زۆر پێویست وانە تیۆریەکان ئەچنە بەشی با بڵێن خوێندنی ئەلکترۆنیەوە بڕیارەکە لەم کاتە بەم شێوازەیە ئۆنلاینە خوێندنی ئەلکترۆنی لەگەڵ خوێندنی کەمپەسە بێت بە شێوازێ بێ کە خوێندکار پارێزراو بێ لە نەخۆشی کۆرۆنا بە شێوازێک کە پاراستنی ڕێنماییەکانی تەندروستی و پاراستنی خوێندکارەکانمان لەناو هۆڵەکانی خوێندن لەناو هۆڵەکانی تاقیکردنەوە لەناو هۆڵەکانی پراکتیکی فێرکردنی پراکتیکی بۆ شێوازە ئەبێ و ئەوەی باسمان کردووە لە نێوان 29 بۆ 4 دا پرۆسەکە دەست پێ بکات